بردوام لە بەسەرکردنەوە هاوڵاتیانی کەرکووک بەسەر جەمچین و توێژەکانیانەوە لەو بەسەرکردنەوەدا کاندیدانی لیستی 266 یەکێتی لە کەرکووک لە نەهامەتی و کێشە و کەمکورتیەکانی هاوڵاتیان دەکۆڵنەوە تا بتوانن خزمەتیان بکەن و کێشەکانیان چارەسەر بکەن لە ئەنجومەنی نوێنەراندا ئەگەر متمانی جەماوەری دڵسۆزی کەرکووکیان بەدەست هێناو بۆن بە پارێزەری مافەکانیان لە ئەنجومەنی نوێنەراندا بە ئامادەبوونی وەستا رەسوڵ ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتمانی کورسان و لە پسراوی میحوەری ئیمام قاسم و ژمارەیەک لە کاندیدانی لیستی 266 یەکێتی شۆفێرانی خەتی کەرکووک سلێمانی و موسڵی لە گەرادی کورسان بەسەرکردەوە لاپێناو خزمەتکردنیشیان لەسەر بودجەی ئیدارەی گشتی یەکێتی نیشتمانی کورسان هۆڵی حەوانەوەی شۆفێرانی گەرادی کورسان کرایەوە لای خۆیانەوە شۆفێرانی گەرادی کورسان پشتیوانی خۆیان بۆ لیستی 266 یەکێتی نیشتمانی کورسان دووپات کردەوە بەڕاستی بۆی شارەکەمان مۆدێرن بکەین ئێمە لیستی 266 یەکێک لە ئەرکە سەرەکیەکان دابینکردنی خزمەتگوزاریە بۆ سەر جەم شارەکە بەبێ جیاوازی بەڵام ئێمە بە گرنگی ئەزانین کردنەوەی گەراجێک لە باکووری کەرکووک لە تەسمیمی ئەساسیشا تەسمیت بۆ ئێستا ئەلحەمدوللا بۆ شەریکەیەکی ئەمریکی بە ناوی گلۆبڵ لەگەڵ بە هاوکار لەگەڵ شەریکەیەکی ئوردنی دەرچۆ من ڕایشکاری ئەو شەریکەیەم ئینشاءەڵڵا تەقریبەن 20 ساڵە لە کاری ماستەر پلانە کار دەکەم و هەوڵدەم حەقەکانتان نەفەوتە لەناو ماستەر پلانەکە خۆشحاڵم ئەمڕۆ ئامادە بووم لەگەڵ جەنابتانە بۆ ئەوەی کە مژدەیەوەتان بدرێتی کە گەراجێکی مۆدرێن لە شاری کەرکووک کە چەندین ساڵە لەم گەراجەیە و لە سەردەمی ڕژەمی پێشووشەوە کە هیچ ئیهتیمامێکی پێنەدراوە بەڵام لە دوای ئەو پرۆسەی ئاوادانکردنەوەی کە لە شاری کەرکووک دەستی پێکردووە بە سەرۆکایەتی دکتۆر نەجمەدین هەر لەو بەردەوامیەوە هەوڵدرا کە گەراجێک لەو شێوەیە دروست بکرێ هیوادارم کە سوودێکی تایبەتی هەبێ بۆ جەنابتان و بۆ دانیشتوانی شاری کەرکووک کامە دەبێت تەمای خۆشحاڵی لەلایەکی دیکەەوە بە ئامادەبوونی ژمارە لە کاندیدانی لیستی 266 یەکێتی نیشتمانی کوردستان و کاسبکارانی میحوەری دوو ئیمام قاسم کۆبوونەوەیەکی لە هۆڵی شەهید مامۆستا قادر ڕێخست لەلایەکی دیکەەوە لە پسراو کادرانی میحوەری دوو ئیمام قاسم دانیشتوانی گەڕەکی بارودخانەیان بەسەر کردەوە و لە نێوەی شاندا خانەوادەی و هاوڵاتی لە شەوی شەش لەسەر حەوتی نیسان لە کاتی بانگەشەی هەڵبژاردن لەلایەن لایەنگیرانی حیزبێکەوە بەهۆی شێلانی ئۆتۆمبیلەوە بریندار بوو شش لەسەر حەوت من لە دەوامم کە هاتمەوە ئێوارە بوو ئیتر ئەحمەد کورم لەگەڵ کورخاڵۆکەی وتا حزم علي بشنا دراو تيرو سيارغان رازان وبرسم امام جلال ودكتور نجم الدين ولقل علمي سوزا وجلي سوزا ان كتب يعني شن بخام بولاي كوميدي قلا تيرو كل ساعات بو دوني خبر بو هات تي والله كرغت لي درا وقت كتشين بو مستشفى ازادي سير ماركت ولا جير الشاي يقولون فحص كم دواي كل لقل لي كولينا بو اندر كو كاو سياري كوال ما ني داو علمي زد علمي زد بي بو کاسو دنا یانو لو سال سارګه ما انده ول ساری بیا می ترشی داو یتر هلا تو رشتو نه جیراو یتر دوای پشکینی نه دکتور او شاعو فحصو هر دو اجنی شکاوا یتر وا استاد دون عملیات ما بو کورو ولا مال کوتو لا کوبونو شی جماوری د ابا احمدمون دکتور عمر نجم الدین انجو ریپورتا کاندید لیست 266 یشدین شمالی ګرسان لا ګرچی مصلا کارنامه لیست 266 یشدین شمالی ګرسان رو کړو لا برانبر د حوالتیانی دانشجو او ګرکا پشتوانی خو هم بولیسته سوزخی مام دو پات کړدوا وکو کاندید یکیتین اجتماعی کردستانی من وکو خوم دکتر عمر نجم الدین اینجا جباریم کاندید جمهور چهارم لو لیستا بلن ادم ککاری بویرانه و چالاکانه و بپی او زانستی او زانیارانه کوال لامانه کار بو برجواندی نتوی کرد بکن کار بو برجواندی دانشتوان شاری کرکوک بکن لپرلمانی بغدا ایم اوکو یکیتین اجتماعی کردستان همیشه تعبیر لە خۆشیەکانی خۆمان بە ئاهەنگ و بە خۆشی دەگێڕین و ئەمە سەرەتایەکە بۆ بردنەوەی تەواومان لە هەڵبژاردنی ئەم جارەمان لە شاری کەرکووک و پەرلەمانی داهاتوو پەرلەمانێک دەبێت کە کەسانێکی دڵسۆزی ئەم شارە لەوێ جیان دەبێت و ئینشاءەڵا بە نەتیجە هەموومان خزمەت بە خاک و نیشتمان و نەتەوە بکەین لە چوارچێوەی پشتیوانی کردن لە لیستی 266 یەکێتی و کاندیدەکانی بە ئامادەبوونی ژمارەیەک لە کاندیدانی 266 یەکێتی و ژمارەیەک لە هاوڵاتیانی گەڕەکی کوردستان پەردە لەسەر وێنەی لیستی 266 یەکێتی نیشتمانی کوردستان لابرا وێنەکە لەسەر ئەرکی دوو هاوڵاتی دروستکراوە و مەبەستی ژلەی پشتیوانی کردن لە لیستە سەوزەکەیان لا قزای دوبزیش بە ئامادەبوونی ژمارەیەک لە هاوڵاتیان و لە پسراوانی حزبی و حکومی و محەممەد عوسمان کاندیدی ژمارەسەی لیستی 266 یەکێتی نیشتمانی کوردستان ئاهەنگێکی جەماوەری ڕێکخرا لە ئاهەنگەکەشدا کار و بەرنامەی لیستی 266 یەکێتی ڕوونکرایەوە شەمان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک
لاین زماوری شاری دوبزوا بولک آماده کرابو بو اما و پیشمازی چی گرمی علی کردین و براسی اما زور خوشحال بین کبم آماده بونی ام زماور قارمانا و بتایبتی شاری دوبزی قارمان بشاری شیدان ناسراوا و زورترین پیشمرگی یشیدین اجتماعی کرسان لم دورا شهید بو و خلچی ام شاریا و ام رو جمع هاتین بلای کسوکاریانو هاتین بلای کسوکاریانو هاتین بلای خلچی ام شارا و زوز اسفازیان کن براسی لکر روال که جوان کوبنو پیجوازیان للستی 266 کاندیدی جمعه سیکرد. روان ملا محمود جگری لپرسای ملبندی را خسنی کرکوگ لگل جمعه لکسایت کانی دا قوکو بو تیدا تیشک خرای سرخبات و